لە هەردوو میحواری غازر گوێر هێزی پێشمرگ کوردستان باریکاری فرۆکە جەنجەکان ئۆپاسسیۆنێکیان بۆ کنتۆلکردنەوەی دەگوون دەست پێ کرد ئەو گوندانی پێشمەرگە کۆنتترۆڵیکردنەوە بەلای فەرماندا سەرباازەکانی پێشمرگا سترراتی ژیترین شوێن بوو لە ڕووی سەرباازەوە چونکە لایکی ئەو بوو لا یەکەی تری دەشتایی بووە وەک فەرمادە سربازەکان دەڵێن پێشمگە مەترسیەکانی لەسەر هەولێر و گوێڕ و خاازر دوورخستەوە لە مووسڵ نزیک بتەوە. گارکردنی ئەو گونانە ڕزگارکردنی کۆمەرێک گوندی هاوسنووری نی گێرشە لەو کاتتەدا. داعژ لە بەری ئابووە دائمان لەم سنووری لاایە گوێژە ئە گگودانە هەمان کادا چۆل بوونە لیکە بەڕاستی ئازادکردنی ئەم هەشگوندا بەڕاستی جێی دەسخۆشیە لەوەی کەهێزی پێشمەرگە ئەو ئەمڕۆکە عرەکێکی بەڕاستی عارکش چاونەترست لەو هێرشەی پێشمەەرگەدا زیانێکی زۆر بەر تیرۆستانی داعژگەیشت بە دیان داعش کوژران و چەندین ئۆتۆمبیلی بۆم ڕێکراویان لەلایەن پێشمگەی کوردستانەوە تەقیندرانەوە بەدایاننگ چیلمریش لە خاچی کوردستان لەلایەن پێشمگەی کوردستانەوە ئازاد کرایەوە. برمانانی دەکەین ئەمە کوواچ پێشمەرگش دەستە پێشەوە. او کوته زمینو وب ځانم څوار پنځه غونده او یا غزار کرای نه وي د ځاني اندازه نه بس ساره ان ساره دوی ساره به برګوتن ساره ګور ساره تانټرېس کراوونه زوري پیکټلو انتحاری او ساره مفخخو زیاتره یعنی پیکټ او ګوندانی لو اپریشني پېښمرګا آزاد کران د کوونې وان خاص روګور ګوندکانیش اسبخو قرقشو قریتاخو حمرو تل حمید واستطيعو شەف و ئەمەەررمنددان و هاسووددیایە هێزەکانی پێشمەرگەش پلانان هەیە هەموو گوند و ناوچەکانی ژێردەستی داعش تا دەگاتە سووارڕانی سەسلامیە و ناحیای نمرود لە نزی قەزای هەمدانیا لە خۆر هەڵاتی مووسڵ ئازاد بکەنەوە بەوچەکەی بەدەستی ئەو هێزانەوەەیە ئەمڕۆ دەردێک درراوە بە داعش کەقەت لە بیری نەکاتوااتامڕۆ لە چواری بەیانیەوە تا ئێستا ئاگرباران بووە لە سەر تیرۆرستانی داعش قارەمانانەش دەیڵێن بەەوەی ئەوچەکانەوە ئەم ڕۆزیانێکی ئێزگار زۆر بەدایش گەیشتەوە و چەندین گوندیش لەو سنورا ئازاد کراوە هاوکارە درڕەحمان کورسەت نیوز گوێر.